لەمڕۆ مامۆستای وانەبێژ نەماو بوون بە گرێبەست. فەرمانبەرانی گرێبەستیش داوا دەکەن بە هەمیشەی بکرێن. سڵاوتان لەبێت. ڕەنج و ماندووبوون و خۆپیشاندانی وانەبێژان بەزایە نەچوو. ئەمڕۆ ڕۆژێکی نوێ بۆ وانەبێژان و ئیتر وەک مامۆستای گرێبەست دەوام دەکەن و موچە وەردەگرن. ئالان حەمەسەعید وەزیری پەروەردەی حکوومەتی هەرێم بڵاوی کردەوە. ئەمڕۆ فەرمانی بە گرێبەستبوونی مامۆستایانی وانەبێژی وەزارەتی پەروەردە تەواوکرا و بە نووسراوی فەرمی لیستی مامۆستایانی گرێبەستی وەزارەتی پەروەردە نێردرا بۆ وەزارەتی دارایی. بەمەش وانەبێژی دوێنێ و گرێبەستی ئەمڕۆ لەم مانگەوە موچەی مامۆستایانی گرێبەست وەردەگرن و ماڵاوایی لە ناونیشانی وانەبێژی دەکەن. دوای بە گرێبەستکردنی وانەبێژان فەرمانبەرانی گرێبەستیش دەیانەوێت ببن بە هەمیشەیی. ئەمڕۆ ژمارەیەک فەرمانبەری گرێبەست کە بەتیایاندا 15 ساڵە بە گرێبەست دەوام دەکات لە بەردەم بینای پارێزگای سلێمانی گرت بوونەوە و داوای دامەزراندنی هەمیشەیی دەکەن. یەکێک لەوانە بە ناوی شنۆ کە وەکو خۆی دەڵێت 15 ساڵە فەرمانبەری گرێبەستە، هەموو ساڵێک چاوەڕێی ئەوەیە بە هەمیشەیی بکرێت چونکە هیچ مافێکی دەستە بەرکراو نەیانگرێتەوە. ڕۆژنی ئاسمانی کوردستان بێدرۆن بێت و زەبرێک نەوەشێنێت. ئەمڕۆژ درۆنی تورکی لە کامپی مەخموریدا. دژە تیرۆری کوردستانیش دەڵێت کەسێکی کوشتووە و دوو کەسیشی بریندار کردووە. لە لای خۆیەوە بێوار ئەمین ئەندامی بەڕێوەبەرایەتی لیژنەی پەیوەندیەکانی کامپی مەخمور کە بە کامپی شەید ڕۆستەم جوودی ناسراوە بە 1964 ورد. بردومانەکە بێزیانی گیانی بووە و نەکەس کوژراوە و نەکەسیش بریندار بووە. بە 4 کەسەوە لە حەوشەی ماڵەکەی خۆیان لە سەی سادق تونێلێکیان لێداوە ئەمما تونێل هەم قوڵە و هەم درێژ. ئەمان دەیانویست بگەن بە ئاسار و دەری بهێنن. بەڵام خۆیان بە کەلەپچەکراوی لە تونێلەکە هێنرانە دەرەوە. ئەمڕۆ دووشەممە پۆلیسی سلێمانی بڵاوی کردەوە. زانیاریان دەستکەوتووە کە باندێک لە ناو ماڵێکدا تونێلێکیان لێداوە و بە دوای ئاسار داگەڕاون. مەفرەزەکانی نووسنگەی نەهێشتنی تاوانی سەی سادق لە کاتی ئەنجامدانی کارەکەیاندا داویانە بەسەریاندا و دەستگیریان کردوون. پۆلیس ئاماژەشی بەوە داوە ئەو تۆمەتبارانە لە یەکێک لە گەڕەکەکانی قەزای سەی سادق لە ماڵەکەی خۆیان هەستاون بەو کارە و هەر لەوێش دەستگیر کراون و دراونەتە دەست یاسا و حەق و حسابیان لەگەڵ دەکرێت. هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بن.